ئێرە ماڵی کوردانی لێچە. ئەمڕۆ ڕۆژی کیمۆژووی بوو بۆ کوردانی بەریتانیا بگشتی و لیچ بە تایبەتی. بە سروودی عێراقی دەرگای ماڵی کوردانی لیچ کرایەوە. ئەو ماڵی کە دەبێتە شانازەیەکی گەورە بۆ کوردانی بەریتانیا و بۆنەوەی داهاتووش. ماڵی کوردانی لیچ ماڵێکە کە هەموو تاکێکی کورد خۆی بە خاوەنی دەزانێت و پێکەوە ناساندن و پێناسەی نەتەوەی کوردی تیادا دەکەن. بە کوردور و بە زمان و فەرهەنگ و ئاینیەوە پێناسەی نەتەوەی کورد دەکەن. لە هەر یەک لە وتەکانی بەڕێوەبەران و کەسایەتی ناسراوەکانی کورد نیشانەی دڵسۆزی و وەفا بوو بۆ کوردور و نەتەوەی کورد. بیکەی فۆر لە شاری لیچ. ئینسان لە هەر شوێنێکی دنیا بێ خاوەنی شتێک بێ وە بە تایبەت ئێمەی کورد کە لە تاراوگەین هیچ شێوانە من دڵخۆش ناکات کاتێک کە سەردانی هەر شاری لەم شارانی بەریتانیا ئەکەم ئەبینم مزگەوتی کوردی لێیە، سەنتەری کوردی لێیە، دوکانی و حڵاشۆپی کوردی لێیە. تەسەور کە ساڵانێکی زوو ئێمە هاتین بۆ ئێرە ئەم جۆرە شتانە نەبوو کە ئەچوی بۆ شارێکی تر بە ئیتوزێت ڕۆشتیت و بە ئەم جۆرە ماپانی ئێستا نەبوون گوگڵ ماپانە تا شوێنەکە دەدۆزیەوە. لەوێ هەستە بە غەریبیە کە لەگەر کۆمەڵی کوردی لە شوێنێکا ببینیایە زۆر زۆر بەکەمی. بەڵام ئێستا سواز بخۆ سەرەکەی بە هەر شارێکی بەریتانیایە یەکەم فەزڵی خوا، دووەمیش بەهۆی چالاکی و ئازایەتی ئەو کوردە بەڕێزانی کە لەو شارەیان هەوڵی بنیاددانی سەنتەری کوردیان ناوە، هەوڵی بنیاددانی مزگەوتی کوردیان ناوە، هەوڵی بنیاددانی بزنزی کوردیان ناوە. حیزبایەتی و ڕاجیاوازی بەڕاستی لێرە زیندوو نەکەینەوە. زۆر گرنگە هەر یەک ئێوە بەڕێز کە نوێنەبایەتی ڕێکخراوێک دەکەن یان ئەوەتانێ بۆ خۆتان کەسانێکن کە دەورتان هەیە لەم وڵاتەدا زۆر گرنگە هەر یەک لە ئێوە بە حەقەت تواناکانتان یەک بخەن، برایەتی دروست بکەین لە بینی خۆماندا بۆ ئەوەی ئەم سەرکەوتنانە ڕۆژ بەڕۆژ بەرەو زیاتر بڕوات. شوێنەکەی خۆی بە دەست پێکەم دەیوت بە کەلامی خوا شوێنێکی وای خوارد کە بەقەدەر هیچ ڕۆژێ بەقەدەر ئەو ڕۆژە ماندوو نەبووم. ئەشتوانم ئێستا هەمان سوێنی پێ دووبارەکەینەوە هیچ ڕۆژێک بەقەدەر ئەمڕۆ دڵخۆش نەبووە. بۆی بەڕاستی ئەمە جێی هەموو دڵخۆشیەکە، جێی هەموو ئەحترامێکە، جێی هەموو ڕێزێکە، جێی هەموو پێزانینێکە کە دڵتان بە خۆتان خۆش بێ، چونکە بەڕاستی ئەم خەڵکەی یا ئەم ڕەوەندە کوردیی ئێستا لە بەردەستی ئێوە یان کۆ بۆتەوە هاتووە بۆ لای ئێوە بێگومان بۆ پاڵپشتی ئێوە هاتوون. بۆوە هاتوون کە شانبەشانی ئێوە یارمەتیتان بن بۆ سەرخستنی ئەم پرۆژەی کە داتان بەزرانەوە لەم شارە. ئێمە هەموومان دڵخۆشین بێتان بەڕاستی. وەکو کۆمەڵی کوردی بەریتانیاش بەڕاستی لە سەرەتایی دەستپێکردنیان لە کاتی خوێندنگەکەیان ئێمە هەستمان بە ماندووبوونی یا ماندوێتی ئەم ڕێزانە کردووە لە کچوکوڕەکانیان. بەڕاستی خزمەتێکی زۆر زۆریان کردووە، زۆر ماندووبوون، شەونەخۆنی زۆریان کێشاوە. هاتوونەتە سەر ئەم بەرهەمەی ئەمڕۆ بێگومان نەتیجەکەی ئەوەیە کە لە پێشووترە کە ماندووبوونێکی زۆری. You know, you people are great people. You are the sons and daughters of Sultan Salahuddin Ayyubi and people like, brave people like them. Unfortunately, you know, history sometimes, you know, neglects these people over time. And it really pains me when we went and supported. لێرە لە وڵاتی بەریتانیا و ئەتوانن بناگەیەکی جوان بنادرێن بەهۆی ئەم پرۆژە جوانەوە بتوانن خزمەتی دۆزی کوردی پێ بکەن. وەک ناوکارمان پێبێن بێتە لانە بانکیەک هەموو هونەرمەندان بۆ شاعیران بۆ نووسەران و بۆ ناڵەکانیشمان بتوانن داهاتوویکی گەشە هەبێن. نەوە دەرەزانم کە یاریزانەکان ئەو یاریزانەکە ئەمە چوردوو یاریزان تەقریبەن زیاتریشە لە شاری پێوە یاریزان دێن بۆیە. بەس من دەزانم ئەو مناڵانە تا چەند حەزیان لە وەرزشە. من 48 ساڵ 39 ساڵ تەمەنمە دانە بڕوام لە وەرزش. مناڵەکانی خۆم مناڵەکانی ئێوە وەکو مناڵی خۆمان، بەڵام مناڵەکانی خۆمان یمن حەزیان لە جیمناستیک، حەزیان لە فوتبۆڵ نییە. یکتۆ حەزی لە بۆکسەنە لە شێشکەیە. بەدویان بەکەوین هیباکەتیان بۆ بکێشین لە برۆی مناڵ شایستەیە. بەڕاستی من کە دەیسانێت ئەم ماڵە خۆشەویست و دڵسۆزە چەندە پرۆشم بۆ چوونە پێش و ڕێکردن لەگەڵ زانست و معرفە و تەکنۆلۆژیای سەردەم. لە هاوینی ساڵی پاردا بەڕێبەرایەتی خوێندنگەی نەورۆز داوایم لە ئێمە کرد کە خولێکی پەروەردەیی بۆ مامۆستا بەڕێزەکانیان بکەینەوە بە مەبەستی پەرەپێدانی توانەکەی BK4 ستایلی نوێ
برنامه جوان خزمتی باش دنگو رنگی کردانی تاروگه.